تمت الموافقة، شكرا لك. براركي ششو حزيراني انجومني نوانراني عراقو دستيكال كرني چن لانكي سياسي رمي كردستان لگل نهاراني كردو ياري كردن با چارنوسي نوچا دابرن راوکان با جایتی رهاو لاواز کردنو لیدانی پیگی کرد لعراق دادن رید. وکچاو دیرانی سیاسی دلین با تایبت بر یارکا مترسی لاسر پاریزگای کرکوک دروز دکات او پاریزگای اواتای کرده یا شر لپیناو با دستینانوی دادکات. اما توانیو مانا لدوانزی پینجی امسال دا لآخر انتخابات با مجتمعی نیو دولتی با ولاتانی اقلیم با دنیای عرب و با دنیای مدیرنی بسلمینین که کرد لکلوسانی عراق و لشاری کرکوک که زوی جیناکو که لصدا پنجاید بایه کرد بطنها هنده همو سیا کرسیه که عربو سیا کرسیه که ترکمن که شش کرسیه شش کرسی منی ناوا اما فاضل چی گوره با کرد با ازی سیاسی چیتی یا پارتی یا اما اونا با کرد چون کردی کرکوکو کردی او نوچه یا کرسان دی کرکوکی اصل بان او کرکوکی که لبیسته و عراق درسته بیه لبیسته و تعریب کرد ترحیل کرد تاجیر کرد بدا خواه ایسه هزی کردی هیا ام هزی کردیان الجاتی موقفی نشتیمانیان هبه موقفی وطنیان هبه به همو خلافی چیان به همو اشکالی چیان لگل ده صلات آیه چیتی یا پارتی بس سر بلام لە مەسەلەی کورد کرکوچ و کوردستانی بوونی کرکوکە چوونە تەپاڵ تۆرانیەکان چوونە تەپاڵ عەرەبیە شۆفێنیەکان چوونە پاڵ گەمە ئیقلیمیەکە بۆ ئەمانە هێزێکن ئەبێ ئەلامەتی ئیستیفام لەسەر نیشتیمانی بوونیان دانین ڕەتکردنەوە و ژمارنەکردنی دەنگی پێشمەرگە بە تەنیا لە نێو هەموو هێزە ئەمنیەکانی عێراق ئەوێزەی کاچۆکی بە داعش دادا و لەسەر ئاستی جیهان ستایشی ئازایەتیەکەی کرا بانگاوێکی دژ با ئیرادەی خەڵکی کوردستان دادەن رێت چاودێرانی سیاسی دەڵێن لە بری ئەوەی لایەنە سیاسی کوردیەکان هەوڵی بەهێزکردنی پێگەی کورد و پێشمەرگە بدەن لە بەغداد بەڵام پاڵپشتی پلانێک دەکەن کە نەیارانی کورد دایان ڕشتووە هێزی پێشمەرگە بۆ بەشێک لە لایەنە شۆبێنی عەرەبیەکان بۆ نمونە مایە نیگەرانیە بۆ هەموو سەرکەوتنی بەدەستیێناوە لە شەڕی داعش و بۆی کە هێزێکی نیشتیمانی و نەتەوەییە ڕاستە هێزێکە هێشتا یەکگرتوونیە لە چوارچێوەی بەڵامەتسەوەری من هێشتا ئەوان بۆیان گرنگە کە ئەم هێزە چۆن زایفکەن یان ئەگەر لە شەڕا نەتوانن بشکێنن زایفیکەن ئەکرێت لە ئیرادەی بشکێنن یعنی بەو مانایی دەنگەکانی حساب نەکرێ گومانی لەسەر دروست بکرێ و بەداخەوە ئەوە کە هەندێک هێزی عێراقی بۆ نمونە لەسەر ئەوە گران کان حساب ناکەن قسەکەوەی کە لێرەوە ئەجێندایەک چۆ لێرەوە بەرنامەیەک چۆ بوو ئەوە ئەوەی کە لە ڕابردوو چاواشەکاری بەرامبەرێکی هێزی پێشمەرگە میلیشیا ئێستاش بە تەسەوری من بەشێکن لەو گەلە کۆمیشی بۆ شکاندنی ئیرادی بۆ حسابنەکردنی دەنگەکانی بەڵام لە هەمان حاڵدا بە تەسەوری من ئەم ڕووداوانە هەمووی تێپەڕێ ئەوەی کە سەرەکەوێ پرۆسی دیموکراسیە لە کوردستان ڕۆژی شەشی حوزەیران لایەنە عەرەبی و تورکمانەکان با پاڵپشتی چەند لایەنێکی سیاسی کورد لە نێو ئەنجومەنی نوێنەرانی عێراق یاسای هەڵبژاردنەکانیان هەموار کردەوە و هەموارە نوێکەش مەترسیەکی گەورە لەسەر دەنگی دەنگدەرانی کورد لە پارێزگای کەرکووک دروست دەکات ئەمە جگەلەوەی دەنگدانی تایبەت لە هەرێمی کوردستان ڕەتکراوەتەوە و دەنگەکانیانە ژمار ناکرێت مەریوان ئەڤڵا کورسات نیوز سلێمانی